تا سەرکەوتن و تا دو هەناسە بەرگری لە نیشتیمان دەکەن و هەموو نەتەوەکانی کوردستان دەپارێزن بەبێ جیاوازی نەتەوەیەتی و ئاینی. هێزەکانی بەرگری و فریاکەوتن لەگەڵ پەلاماردانی داعش بۆ نێوخاکی عێراق و نزیکبوونەوەیان لە شاری کەرکووک، هاوشێوەی هەر هێزێکی دیکەی کوردستان ڕۆڵی بەرچاو و قارەمانانەیان لە ڕووبەڕووبوونەوە و ڕاوەدوونانی تیرۆریستان لە ناوچەکانی جەلەولاو، کۆباشی و قەرەتەپە و تەلەلوەرد و مەلە عەبدوڵڵا و خورماتوودا هەبووە و لە ئێستاشدا بە هەمان ڕۆحیەتەوە بەرگری لە خاک و نیشتیمان دەکەن. هێزەکانی بەرگری و فریاکەوتن لە سنووری دۆست خورمات و وەڕێگای سەرەکی کفری خورمات و جێگیر بوون، هەموو ئەو هێرشانەی کە کرانە سەر ئەو سنوورە لەلایەن هێزەکانی بەرگری فریاکەوتنەوە و بە هاوبەشی لەگەڵ هێزەکانی تری ئاسایشی ناوخۆ پێشمەرگەوە تێکشکێنران. هێزەکانی ئێمە نەک ناوچەکانیان لەدەست نەدا، بەڵکو بە قوڵایی 35 کیلۆمەتر چوونە پێشەوە ئەو گوندانەی دەوروبەریان هەموو ڕزگار کرد. ئێمە خەڵکی کەرکووک بە تایبەتی و خەڵکی کوردستان بە گشتی دڵنیاکەینەوە و بستێک لە خاکی کوردستان و سنووری کەرکووک بە تایبەت بەشێکە ئەندامێکە لە جەستەی کوردستانی گەورە. هەرگیز دەستی لێڵ ناگرین و هەرگیز نایڵین دوژمنانی کوردستان بێنە ئەم سنوورە و ئەوەی چاو ببڕێتە ئەم خاکە دڵنیا بن، چاوی دەرێنین و دەستی ئەبڕین و بە گیانی خۆمان ئەم سنوورە پارێزین. هەندێک جار تیرۆریستانی داعش و دەست و پەیوەندەکانیان دیعایەل ناو شاری کەرکووک بڵاوەکەنەوە، کۆمەڵانی خەڵک توشی دڵە ڕاوشیەکەن. من شاری کەرکووک دڵنیاکەمەوە کە ئێمە وەکو پێشمەکانی بەگری و فریاکەوتین هەمیشە ئامادەین خوێنی خۆمان بەقین لە پێێنان ئەو خاکی کوردستانە، وەکو بەرپرسان و فەرمەندەکانمان ڕێگەی ئەم کاکا شەهید بوون، ئێمەش ئامادەین وەکوان خۆمان بن شەهید کەین و بۆ پاراستنی کەرکووکی خۆشەویست ڕێن و پات دەکەینەوە. ڕێبازی شەیدەکانمان بەرنادەین، چاوی منارە شەیدەکانمان ماچەکەینەوە دووبارە پیرۆزبایی جێژنی ڕەمەزانیان لێ دەکەین و دوایەوە ئێمە پارێزگاری لە خاکی کوردستان دەکەین بس بە بس خاکی کەرکووکی خۆشەویست. ئێمە وەک فەوجی بارەگەی بەرگری و فریاکەوتن لە سەنگەرەکانی پێشەوەی تەلەلوەردین و دڵنیە خەڵکی شاری کەرکووک دڵنیا ئەکەینەوە کە ناهێلین شەمشەمەشۆرەکانی داعش چۆک بە هێزی پێشمەرگەدا بدەن. هێزەکانی بەرگری و فریاکەوتن لە چوار لیواو سێ بەڕێوەبەرایەتی و فەوجێکی تایبەت پێکهاتووە و خاوەنی 68 شەهیدی ڕووبەڕووبوونەوەی تاقمی تیرۆریستی داعش و 364 بریندار و 24 کەم ئەندامی سەنگەر و لە تەواوی شەڕەکانی ناوچەکانی جەلەولاو، کۆباشی و قەرەتەپە و تەلەلوەرد و مەلە عەبدوڵڵا و خورماتووشدا ڕۆڵی بەرچاو و قارەمانانەی لە بەرپەشدانەوەی پەلامارەکانی داعشدا هەبووە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک، سەنگەرەکانی بەرگری. هاوڵاتیانی کەرکووک لە سێم ڕۆژی جەژنی پیرۆزی ڕەمەزاندا بەردەوامن لە بەسەربردنی کاتەکانی خۆیان لە سەردانیکردنی ئەکتور و پارک و شوێنەگەشتیەکان. هاوکات ڕێدەگەن نەوەن بارامی ژیان بە